لە سنورێ ناحیە باعەدرێ خۆلەکا تەپاپێ لە ژێر ناوێ بەرزانیە نەمر ژلایێ ئێکەتیا لاوێن شێخان و بۆ بیستیمێن دەڤەرێ هاتبووە ڤەکرێن. ئەڤرۆ یاریا دۆماهیک دە ناوبرا تیما هێزا کورد و تیما براتی دە بە دۆماهیك هات. دەبیمان لە یاری کۆتایی کە ناوەندی چاڵاکی و پێگەیاندنی لاوانی باعەدر هەڵسایە بەم خۆلە. ئەم خۆلە بە ناوی خۆلی بارزانی نەمر بە بەشداری بیستی سنووری ناوەندی باعەدر هەردوو تیپ کۆمە براو و هێزی کوردی گەشتنە یاری کۆتایی دەستخۆشی لە هەردوو تیپ دەکەین، دەستخۆشی لە ناوەندی باعەدر دەکەین، دەستخۆشی لەو برادەرانە دەکەین کە هاوکار بین لە بەڕێوەبردنی ئەم خۆلە. ئەم خۆلە بۆ زیاتر پێگەیاندنی وەرزشوانانە بۆ ئەوەی ئاستی وەرزش لە ناحیەی باعەدر بەرەوپێش ببەین. دووبارە دەستخۆشی لە هەمی لایەک دەکەین و ئێمە وەکو ناوەندی باڵای شێخان بەردەوام دەبین لە کردنەوەی ئەم جۆرە خۆلانە و خۆلی جۆرە و جۆری پیشەییش و وەرزشی و هونەریش لە بەرنامەمانە لە داهاتوودا. لە دۆماهیە ئەڤێ یاریەدا تیما هێزا کورد بە ئەنجامێ چار گۆڵان بەرامبەر گۆڵەکێ سەرکەفتن بەسەر تیما براتیدا تۆمار کرد. هەردوو تیما خواستن ئەڤ جۆرە خۆڵ بەردەوام بن داکۆ بیتر ئاستی وەرزشی لە دەڤەرا واندا پێش بەبچە. وەکو تیما هێزا کورد ئەڤرۆ قارمانیە بارزانی نەمر قۆناغە دۆماهیک سەرکەفتن سەر تیما برایەتی چار گۆڵا بەرامبەر گۆڵەکێ و گەلێک دڵخۆشین و سپاس بۆ ناوەندا باڵای شێخان و ناوەندا باعەدرێ و هیڤدارم ئەڤ خۆلە هەر بەردەوام بن و ئەمژی پتر ئاستی خۆ پیشاندا. ئەم وەکی کۆما برایم چۆنە خۆلە دۆماهیکی یانیایی گەل هێزا کورد سەرکەفتن سەرمەینە و داخوازە سەرکەفتنێ بۆوان کەم و هەر کەسێکی و داخوازی ئەمش ناوەندا باعەدرێەوە هەر خۆلە تۆسێکی بۆ ماڤەکەن. ئەڤ خۆلە بۆ ماوەی هەیڤەکێ یا بەردەوام بوو کۆ بیست تیمان پشکداری تێدا کرد بوو. یاریا دۆماهیک دە ناوبرا تیما هێزا کورد و تیما براتی دە بە دۆماهیك هات. عەمەر سەعید سەما تیڤی ناحیە باعەدرێ.